إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونستهديه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل وسلم وزد وبارك على حبيبنا محمد وعلى آله وصحابته أجمعين. برایانی ئازیز و خۆشەویستم، خوشکانی بەڕێز، یەکێکی تر لەو گوناحە گەورانەی کە پێ ئەوترێ کەبائیر بریتییە لە خۆ بە گەورەزانین و لە خۆبایی بوون، الكبر والعجب. خۆ بە گەورەزانین و لە خۆبایی بوون، خۆشەویستەکانم، نەخۆشیەکی زۆر گەورەیە و لە ئیسلامیشا بە تاوانێکی گەورە لە قەڵم ئەدرێ و بە ئینسانەکات زۆر لە خۆی ڕازی بێت، زۆر بە خۆیەوە بنازێت. خوای پەروەردگار لە قورئانی پیرۆزە ئەفەرمێ: إنه لا يحب المستكبرين. واتا خوای تعالی خۆشی بەو کەسانە نایەتەوە کەوا تەکەبورەکەن، فیزەکەن، خۆیان بە گەورە ئەزانن. و هەروەها خوای تعالی فەرمێ: إن الله لا يحب من كان مختالا فخورا. واتا خوای تعالی کەسانێکی خۆش ناوێ کەوا مختال و فەخورن، یعنی خۆیان بە گەورە ئەزانن و شانازی بە کردەوەکانی خۆیانەوەکەن، بە گفتارەکانی خۆیانەوەکەن. لە صحیحی ئیمامی مسلمە هاتووە پێغەمبەری خۆشەویستمان صلی الله عليه وسلم ئەفەرمێ: لا يدخل الجنة من كان في قلبه مثقال ذرة من كبر. ناچێتە بەهشتەوە کەسێک ئەگەر یەک مسقاڵە زەڕە کیبر و فیز لە دڵیا بێ، ناچێتە بەهشت. کابرایەک وتی: ئەی پێغەمبەری خوا، ئەی ئەگەر کەسی حەزی کرد جلوبەرگەکەی جوان بێ، حەزی کرد نعل و پێڵاوەکانی، وەکو چۆن بڵێ، نعل و پێڵاوێکی بە نرخ بێ، ینی بە کوردیەکەی ئینسانێک حەزەکە لە جوانی، ئایا ئەوە ئەکەوێتە بەری کیبر؟ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمووی: إن الله جميل يحب الجمال. فەرمووی خوای تعالی خۆی جوانە و حەز لە جوانیەکە، یعنی خوای تعالی پێی خۆشە ئینسانەکان جوان بن. بەڵام کیبر ئەوە نییە، کیبر بطر الحق وغمط الناس. کیبر ئەوەیە کە ئینسان مل بە حەق نەدا، مافی خەڵکی داگیرکە، خەڵک بەکەم بزانێ، بە چاوی سووکەوە تەماشای خەڵک بکە، ئەوەیە کە پێ ئەوترێ کیبر. کیبر ئەوە نییە تو جلوبەرگەکە جوان بێ، کیبر ئەوە نییە ئینسان دایمەن سپۆرت بێ، نا، کیبر مەسئلەیەکی ناو دڵە. خەڵک هەیە جلوبەرگەکەی جوانە بەڵام زۆر متەوازعە، زۆر خاکیە، ڕێز لە خەڵکە گرێ، احترامی خەڵکە گرێ. هەشە جلوبەرگەکەشی زۆر جوان نییە بەڵام متەکەبیرە. یەکێ لەو کەسانەی کە خوای تەعالا لە ڕۆژی قیامەتە تەماشایان ناکات، قسەیان لەگەڵا ناکات، بەزەیی پیانە نایەتەوە، سزایەکی زۆر زۆر سەختیان هەیە. تەسەورەکەن یەکێک لەوانە کێ بێ؟ کابرایەکە فەقیرە، یعنی حاڵی فەقیرە، ئیتر حاڵی فەقیر یعنی جلوبەرگەکەشی فەقیرانەیە بەڵام متەکەبیرە، عائل مستەکبیر. بۆیە بەڕێزان ئەبێ ئینسانی مسلمان صفەتی تەکەبور و فیزلی لە دڵی خۆی دەرکا، صفەتی لە خۆبایی بوون لە دڵی خۆی دەرکا، صفەتی خاکی بوون بخاتە جێگەکەی. قەت ئینسان لە خۆی ڕازی نەبێ، قەت فیز بەسەر خەڵکا نەکا. زانایانمان وتویانە ئەم صفەتە کێش ئەگرێتەوە؟ یعنی صفەتی کیبر و تەکەبور کی ئەگرێتەوە؟ وتویانە ئەو کەسە ئەگرێتەوە کەوا سلام لە خەڵکی ناکات لەبەر تەکەبور، یعنی وەکو چۆن بڵێ خەڵک بە کەمە زانێ. سەلام لە خەڵک ناکە، ئەداتە لای خەڵکە سەلامیان لێ ناکە. علامەت و نیشانەی خاکیبوونی ئینسان چییە؟ ئەوەیە گەیشتە هەر کەسێ سەلامی لێ بکە، ڕێز لە خەڵک بگرێ، حەساب بۆ خەڵک بکە. ئێبراینە خەڵک هەیە حەساب بۆ خەڵک ناکە، هەر تۆزێک علمی زیادی کرد، هەر تۆزێ پارەی زیادی کرد، هەر تۆزێ پلەوپایی زیادی کرد، ئیتر حەساب بۆ خەڵک ناکە، کە ئەنه ئەم خەڵکە هەمووی عەبدی ئەوە و ئەبێ لە خزمەتی ئەوە بن. سبحان الله. بۆیە ئەو کەسانەی کە سەلام زۆرەکەن ئەوانە صفەتی تەکەبوریان تیا نییە، ئەو کەسانەی کە سەلام ناکەن ئەوانە صفەتی تەکەبوریان تیایە، ئەبێ بێنە خۆیانە. یەکێکی تر لەوانەی کە بەری ئەم صفەتە ئەکەوێ ئەو کەسانن کە حەز ئەکەن خەڵک لە بەردەمیان هەڵسێ. لە حديث هاتووە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم فەرمێ من أحب أن يمثل له الرجال قياما فليتبوأ مقعده من النار. هەر کەسێ حەزکا خەڵک لە بەردەمیان ڕابوەستێ ئەوە با شوێنێک بۆ خۆی لە ئاگری جەهەنمە ئامادە بکە. طبعا بەڕێزان ئەم حەدیثە هەندێ برامان هەیە غەڵەت لێی تێگەیشتون. ئەمە مەسەلەیەکە زۆر گرنگە بیزانین. هەنێک کەس هەیە حتا جاڕایە زانایشە بەس غەڵەت لەم حەدیثە تێگەیشتووە، وا ئەزانێ ئەگەر لەبەردەم خەڵک هەڵسی ڕێزی لێ بگری وا ئەزانێ ئەمە بەری ئەو حەدیثە ئەکەوێ. نا زۆر غەڵەتن ئەوانە. ئەم حەدیثە باس لەو کەسانە ئەکا، معاویە ئەیگێڕێتەوە ئەم حەدیثە، معاویە کوڕی ئەبو سوفیان کە خۆی خەلیفە بووە، جارجار لە مەجلیسی خەلیفایەتیا ئەچوو مەسەلەن تاراتێکی کرد، ئەچوو دەستنوێژی تازا کردەوە کە هەڵ ئەسێ هەمووی هەڵەسا هەتا ئەوە هاتووە گشتی خەڵکەکە وەستا بوون هەتا ئەوە گەڕایەوە. ئیتر وت ئەم حەدیسەی فەرموو، فەرمووی گوێم لە پێغەمبەر بوو وای وت، یعنی ئەو کەسەی کە حەز کا دائیمەن خەڵک بە پێوە وەستا بێ هەتا ئەو وەستا ئەو عالەمە گشتی وەستا بێ، وەکو پاشاکان، وەکو ئەڕۆی لە ماڵی هەندێ لە ڕئیس عەشرەتەکانە زۆریان پێخۆشە خەڵک گشتی وەستا بێ خزمەت ئەو بکە. ئەوە کیبرە. ئینسانی مسلمان ئەبێ متواضع و خاکی بێ. هەروەها بەڕێزان یەکێکی تر لەوانەی کە بەری ئەم حەدیسەی پێغەمبەرەکەوێ صلی الله عليه وسلم کێیە؟ ئەوەیە کە ئەم سیفاتانەی تیابێ گوێ بگرن بزان پێغەمبەر چیە فەرمێ صلی الله عليه وسلم. پێغەمبەری خوا صلی الله عليه وسلم ئەفەرمێ أربع في أمتي من أمر الجاهلية. باش گوێ بگرن بەڕێزان بزانم چنێکی بەری ئێمە ئەکەوێ. خۆ من کاتی ئەم حەدیسانە باسەکەم یان ئەم بابەتانە باسەکەم باسی گوناحە گەورەکانەکەم، بۆیە باسەکەم بۆ ئەوەی هەر کەسێکمان تیامانە هەبێ خۆمان چاکەین. بۆ باسی ناکەم حکایەت و چیرۆکتان بۆ بگێڕمەوە، خۆ من ئەتوانم ئێستا دانیشم چیرۆکتان بۆ باس کەم، ئەو وای کرد و ئەم وای کرد و فڵانە کەس تەلەفۆنی بۆ من کرد وتی ئاوا و یەکێ وتی بەخوا من ئاوا و ئەتوانم من ژوانتان بۆ باس کەم. بەس ئەوانەی ئەوە ئیسفادەی لێ ناکەن، ئەوەی کە ئیسفادەی لێکەن ئەوەیە کە ئەگەر سیفەتێکی خراپمان تیا بێ خوا پەناماندا زەرەری هەبێ بۆ دین و دنیامان، من بیخەمە بەرچاوی بەڕێزتان بە خۆیشمەوە ئەگەر تیامانە هەبێ هەوڵدەین چاکی کەین. أربع في أمتي من أمر الجاهلية، یعنی نەفامی پێش ئیسلام کە پێغەمبەری نارد خوای تەعالا بۆ ئەوەی ئەوە نەیەڵێ. چوار شت هەیە هەر لە ئومەتەکەی پێغەمبەر ئەمێنێتەوە، لە دوای پێغەمبەریش هەر ئەمێنێتەوە لە ناو هەنێ خەڵکە. جا پێغەمبەر ئاگادارمان ئەکاتەوە کەوا ئێمە هەوڵدەین لەوانە نەبین. سەیرکەن خۆشەویستەکانم، الفخر في الأحساب، شانازیکردن بە عەشرەت و بنەماڵەوە. لە کاتێکا دەرەکەوێت تۆ کابرایەک ئەبینی لە عەشرەتێکە لە ناو خەڵکە ئەو عەشرەتە تۆزێکە ڕێزیان کەمە، جاهلیەتی خۆمان وای کردو ئەو عەشرەتە لە ناو خەڵکە کەمە. ئەو کوڕێک لەو عەشرەتە تێداوای کچەکەی من و تۆکە، تێداوای کچەکەمانەکە. ئەو کاتە دەرەکەوێ ئێمە بزان چەندێ جاهلیەتمان تیا ماوە. ناکەی ئەمانە هاتوونەتە داوای ئێمە، یعنی کە ئەنەو ئەم مستەوایان لە مستەوای ئێمە نییە. زەبیر لەوە ناکاتەوە ئەم کوڕە کوڕێکی چاکە، ئەم کوڕە نوێژ و تاعاتی چاکە، ئەخلاقی چاکە، خاوەنی شەهادەیەکی ڕێک و پێکە، یعنی بیر ئەلەمانە ناکاتەوە. لە بنەماڵەی ماڵ فڵان کەسە، لە عەشرەتی فڵانە کەسە، حەز ناکەم ناو عەشرەتەکان بێنم، چونکە لە لای من هەرچی عەشرەت هەیە گشتی وەکو درانی شانە وایە. لە لای من. کێ خۆی فرە بە گەورە ئەزانێ لە لای من لەگەڵ ئەو کەسەیە کە خەڵک بەکەم ێزانێ گشتی وەک یەکە. بۆیە ناوێ نایەرم، بۆیە ناوێ نایەرم. هەر هەمووی وەکو یەک وایە، کەسی لە لای من لە کەسی تر بەرزتر نییە. بۆیە هەر شەرمەکەم بڵێم عەشرە ئەو عەشرەتەی ناوی عەشرەتێ بێنم کە لە ناو خەڵکان ناویان نزمە، چون هەموویان یەکسانن لای من. بۆیە شانازیکردن بە بنەماڵەوە نەگبەتیەکە، قوڕبەسەریەکە، هی جاهلیەتە ماوەتەوە لە ناو ئیسلامیشا، هەنێ لە موسڵمانان تا ئیستا تیایان هەیە. دووهەمیان الطعن فی الانساب، تانەدان لە نەسەبی یەکێک. هەر لە خۆی ئەژێ وەڵایی ئەمە فڵانە کەس ها نابینی کەلیمەی زۆڵ لە ناو ئێمە زۆر بەکاری تێرن، زۆڵە. طبعا ئەوە یەکسەر ئەوە بوختیانە و تانەدانە لە نەسەب. وەڵا ئەوە کوڕی فڵانە کەس نییە، ئەوە لە نەوەی فڵانە کەس نییە. والاستسقاء بالنجوم، تاڵۆگری، ئەستێرەناسی. تا ئێستا لە ناو خۆمانە یعنی ئەم مەسئلە زۆرە و نابینی لە هەر گەڕەکێکا جادووبازێکمان هەیە. یعنی ئەوەی سە جادووبازەکان ئێستا باشترین ژیان ژیان جادووبازیە. حەزەکەی دەوڵەمەند بی بۆ جادووباز، بۆ تاڵۆگر، تێگەی ناوێک لە خۆت بنە شێخ فڵان کەس و ئیترم عالەمە دێ سرەت بۆ ئەبەسێ، گشتی لە بەردەم ماڵە ئەوەستی، ئەمێژێ پارەم دزریا، ئەو ئێژێ مامۆسایان مامە شێخ گیان تخوا دوعایەکم بۆ بکە دڵم ئاوە کچێکەوە، ئەو هەیە نازانم تێژێ ئیتر هەر یەکێک و بەزمێ ئەم عالەمە سرە ئەگرێ. حەز ناکەم ناو بێنم، گشتان ئەزانم باسی کێ ئەکەم و باسی چی ئەکەم. وەشیوەنکردن، پێغەمبەری خوا صلی الله علیه و سلم فەرمی لە ئومەتەکەم هەر ئەمێنێ، ئەمە هیچ جاهلیەتیشە.